لرخصاری او زور تیروکو بسرهاتی نگوتراو بدی دکره. شیرزاد فرمان تمنی گرسی 15 ساله بلامکو خوی باسی دکه زیادتر لم تمنی هیتی ازارو اشکنزیت سشتوا. او بنتو کردو با این کریستیانا. لتمنی 16 سالی او بفرمی پیوندی با رخصن نهین یکانی پارتی دموکراتی کردستان و دکد. دوای ماوەی باوکاری کەسانی سیخور دەکەوێتە دەست ئەمن و پیاوانی ڕژێمی بەعس بە تاوانی ڕێخستنی نهێنی و کوردبوونیەوە بە 15 ساڵ زیندانی سزا دەدرێت بەڵام ساڵی 1995 دوای 10 ساڵ و 8 ڕۆژ ئازاد دەکرێت و لە سلێمانیەوە بەهۆی ئاڵۆزی ئەوکات دێتە هەولێر و ئێستاش ئەفسەری ئاسایشە بۆ یەک چرکەش لە ڕێبازەکەی و کارەکەی پەشیمان نیە هەموو ئەو چرکەسات و ڕۆژانەشی بیرماوە و یەک بە یەک لەو وێنانە دەکاتە شاهید و بەڵگا بۆ کارەکانی و بۆ ڕێبازەکەی من ئەم کتێبە تەمان حەزەکەم هەموو کەسێ بیخوێنێت خاسەن گەنجانمان ئێستا زۆر جار گلەیی لە هەندێ شتەکەن ئێمە تەمەنای ئاوێکی کەوچێک ئاوی سارمان کردو تەمەنای ئەومان کردو ڕۆژێک ئەمنانەی کە ئێستا خەڵک فڕیا بیخۆین تەمەنایم کردووە خەڵک ئێستا گلەیی و گازنداکە تەمەنایەوە ناکەم ئەوان ئەم شتە ببینن ئێمە لە پێش ئەوان تەسحی ئەوماندا بۆی ئەم شتە نەبینن تەمەناکەم خەڵک پاڵپشتی حکومەتی خۆی بێ هەستێکی زۆر زۆر خۆشمەیە بۆ بزانم ئازار و ئەشکەنجەکانی کە بینیمە ئەمڕۆ هەمووی لەبیر بنمەوەم کتێبە دوای ئازادبوونی شێرزاد لە ساڵی 1995 لەگەڵ هاوڕێیەکی کە ڕۆژنامەنووس و نووسەرە بڕیارە دەن بە نووسنەوەی هەموو بەسەرهاتەکانی لەو دە ساڵەی لە زیندانەکانی ڕژێمی بەعس بووە ساڵی 2001 بۆ یەکەمین جار ئەو بیرەوەریانە چاپ و بڵاو دەکرێنەوە نووسەری بیرەوەریەکانیش دەڵێ نووسینەوەی ئەم کتێبە ئاماژەیەکە بۆ ئەوەی هەموو پێکاتەکان لە کوردستان پێگە و ڕۆڵی خۆیان هەیە لە ئازادی و سەرکەوتنی کوردستان لاپەڕەیەکی شاراوە بووم لە خەباتە و بەداخەوە هەمومان کەم تەرخەمینە بە تایبەتی ئەوانەی کە پێشمەرگایەتیان کردووە ئەوانەی کە زیندان بوون کەم تەرخەمون لە نووسینەوەی بیرەوەریەکانی خۆیان من ئەو وەختە کە شێرزاد ساڵی 85 گیرە ئاگادار بووم لەبەرەوەی کوڕیەک گەڕەک بین بەڵام ساڵی 95 کە ئازاد کرا ئەو وەختە من تازە دەستمە کرد بە کاری نووسین و ڕۆژنامە نووسی ئیتر ئەوە بوو هەموو شتەکانم لێ هەڵهێنجا بە 4 مانگ 5 مانگ خەریک بووین کتێبی 3660 کتێبی بیرەوەریەکانی گەنجێکی ئاشووری کوردستانیە لە زیندانەکانی عێراقدا بەرهەمی بیرەوەریەکانی شێرزاد فەرمانە و بە دوو زمانی عەرەبی و کوردی چاپ و بڵاوکرایەوە هەموو بەسەرهاتەکانی ئەو چرکە ساتانەیە کە لە نێوان چوار دیواری زیندانەکانی بە عەسەری هەڵتاوە و دڵۆپێکە لە دەریایەک کە هەزاران گەنج و تاکی کورد بۆچی خرانە ناوبەندیخانە و بە چ ئازارێک گیانیان لەدەستداوە هێرۆ مۆلودی کوردستان 24 هەولێر